دە بڕۆ دەی هەتا مای هەر پێ بکەنە. خەڵک بە چی بانگ دەکا بە چ ناوێ بانگ دەکا؟ ماجید العطار. پێم نەڵێ کاک ماجدی بۆن خۆش؟ بەرە وەڵا باشم پێڵێ. ئەگەر سەردانی دوکانێ بکەیت و فرۆشیارەکەی ڕووی خۆش بێت بەردەوام سەردانی ئەکەیتەوە. ئەگەر بێت و سەردانی دوکانێکی بۆن بکەیت فرۆشیارەکەی کاک ماجد بێت ئەو بەردەوام بۆ یەیتەوە. کاک ماجد چۆنی؟ چۆنی وەزعت چۆنە؟ ونی؟ منە لێرەم. ئەی گۆرانی، هونەر، live music ئەم شتانە؟ ئەی تەواومان نەکرد بیرە نایە. کۆتایی؟ ئەی قورئانەکەم بۆ نەخوێنی؟ ئێ وا بوو. بە تەواو. ئەی وەزع چۆنە لەگەڵ دوکانناریە لەگەڵ بۆن فرۆشتنە؟ ماشاءاللە شکر لە خوا بەزدایە فەزلی خۆی لەگەڵە. وەزع چییە؟ لەگەڵ هەمسا هەموو سفرەی عەترێکی منی تیا. ڕاهاتووی لەگەڵ یا لەگەڵ ئەم کار و کەسابەتەیە؟ زۆر خۆشە کەسابەتێکی خۆشە من سەعات دووی کەمەوە یەک و نیوەی کەمەوە تێرە خەوی سەعات یانزەی شەو ناخێر ئەی چەکی بە ڕۆژ وەڵاتر من دوای نوێژی بەیانە خەومەوە سەعات هەشت و ئەوانە هەڵەستم ئەچم بۆ بازار ئیتر سەرێ لە برادەر و شتێم چا خۆم عەترێ هەبێ لە جوملە ئەیکڕم شتێکی بە دڵم بێ یەمەوە دیوەڕۆ خۆم ئەکەمەوە بە ماڵێ نانێکە خۆم و نوێژی نیوەڕۆکەی نوێینەوە بۆ ئێرە. بۆنەکان هەمووی ئەسڵین؟ باوەڕێ هەبێ ئیتر خۆ من شایەتم زۆرە. ئێ. وەسڵم پێ لە ناو لوی ڤیتۆن کڕیبێتم وەسڵم پێ لە ناو دیۆر کڕیبێتم لە ناو شانێڵ کڕیم ڤیدۆم پێ لە لەندەن کڕی. ئاخر یەک شت هەیە ئێستا بۆنە تایەتی لە هەندێک دوکانە لە بازار کاتێک ئەیکڕی یا لە با نەڵێین لە بازار لە هەندێک شوێنەکە ئەیکڕی ئەڵێ ئەسڵیە لە خۆتی تا لای دەرگاکە ڕووی بۆنی نامێنێ. سەیرم کە بۆن مانە و نەمانەوەی لاقی بە ئەسڵیەوە نییە. ئەی. ئەوەیان ئیلاقەی بە شەریکەکەوە هەیە. بۆنەکە جەیبە بۆنەکەی تێک ئەچێ بێ بە بۆنێکی تر. ئەوە ئەوە عادیە. بۆنی ئەسڵی ئەبێ وردە وردە هەر خۆش بێ ئەبێ بە شتی تر بەڵام ئەبێ خۆش بێ چونکە ئەو زەیتانە مەسەلەن زەیتە قورسەکان لە ژێرەوەن لە ئەساسی عەترەکەیان وەکو دار زەیتی دار وەکو زەیتی عود وەکو زەیتی ئەمانە لە ژێرەوەن زەیتە مامناوەندەکان چین ئەو زەیتانەی وەکو بەهاراتەکان وەکو ئیتر زەیتێک کە مامناوەندە. گوڵەکان گوڵی سپی و زەرد و ها گوڵ زەیتەکەی زۆر خەفیفە لەسەرەوێت تۆ کە لە خۆتی هێواش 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 ئەم عەترە ئەم زەیتە خەفیفا ڕوا چیە مێنێتەوە زەیتی شتێکی ترە مێنێتەوە خوزامە و زەنجەفیل ها شتی وا مێنێتەوە دوای ئەو ئەوانی ژەڕۆن چیە مێنێتەوە عودە مێنێتەوە دارە مێنێتەوە ئەمە ئەسڵیە ئەمە ئەسڵیە زەیتی ئەسڵی تیایە بەس عادی هەمووی لە مادەی کیمیایی دروست ئەکرێ یەکسەر دوای سەعاتێ بۆگەن ئەبێ. ئەوەی کە پێت ئەڵێن فەرموو تێست. تێست ئەوانە؟ ئەوە چیە؟ من نازانم با باسی ڕزقی کەس باشە با باسی ئەوە نەکەین. ئەی بۆ نێسا ئەمسا ئەم زستانە مۆدی چ بۆنێکە بۆ پیاوان؟ وەڵاهی بەعزێ بۆن هەیە هەر وەکو خۆی ماوەتەوە خەڵک هەر ئەیکڕێ هەرچەند خۆ ئەم ئەم بۆنی مەسەن لویڤیتۆنی ئەم بەرنۆمەی دوو ئەمانە وەکو شتێکی تازەم بەڵام زۆر trend ن زۆر خۆشن زۆر پیاوانن بۆنەکان ینی بەسەر ناچێ خەڵک لی بێزار ببێ ئەوانە بۆنی ئەسڵ بۆنی ئەسڵ شتێکی فاخرە چۆنە چی کابرا مەرسیدزێک ئەکڕێ هەر خۆشە هەر متعەی هەیە ها ئیتر لە بەرچاو ناکرێ ئەی بۆ ئافرەتان؟ عەینەن شتە. مۆدی چیە ئەمساڵ؟ وەڵاهی خەڵک زیاتر پرادا و ڤاڵانتینۆ و مەسەلەن ڤێکتۆریا سیکرێت و مەسەلەن گوچی فلۆرا و گوچی بڵوم و مایوەی و زیاتر ئەم شتانە ئێلیسا بۆ ئەوان نابن. خۆ چی بەکارێنی؟ وەڵا من خۆم هەر جاری شتێ بەکارێنم. سەحەب نەوەڵا زۆریش بەکار نانم چکە لە ناو عەترام زۆر بۆیی تێک نەچم تێگەی چکە من دە سەعات لە ناویام کە دە سەعات بۆ نەکەی لە ناویای حەز ناکەی شتێ بی لە خۆ زیاتر هەموو بۆنیەکەیت. لە هونەر و گۆرانیەوە بۆ کاری فرۆشیاری و بۆن چۆنم دوانەوە بێکەوە بەستەوە؟ خۆمان ناڵێم لە 86ەوە هەر دوکانی جوملەی عەترمان هەبوو وەکو عایلە لە قەیسەری نەقیب هی جوملە مرۆ شارەزاییم هەبووە تیایا. شارەزایی تیایا بەڵێ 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 ئەمزانی تەعامولی لەگەڵ کەم. گرانترین بۆن تا ئێستا فرۆشتبێتە بای چەند بووە؟ جانتای جانتایەکە مەلەکیە دوو نەوعە خێمەنێکی بە یەکیان بە 28 وەرەقەی ئای 2600 دۆلار یەکیان بە 2200 دۆلار. ئەمە گرانترین وەکە داسا فرۆشت بێت وەکو بەڵێ ئەگینا بۆنی هەیە گران هەیە مەسا ڕۆجا هەیە بەس من نیمە 3500 دۆلارە بەعزێ بەعزێ هین هەیە لویڤیتۆن وەکو پور عود و ئەمانە ئەوانەشە چوونە 2700 و شتیا بەس سابزانام دابەزیون بۆنێکی هەیە لویڤیتۆنەوە بێ داوای کەی بە تایبەتی بە 15000 دۆلارە بۆنیش هەیە لە گێرلاین ئەوە گرانترین بۆنە لە گێرلاین بە ملیۆنێک و 200 هەزار دۆلارە لێرە نییە. چی لێکا مەگە لە خۆتی بی؟ نا نازانم بەس ئەوە شتێکی تاریخیە ماوەتەوە لەگەڵ یا ئەنتیکە هینە چەندانێکی لێ دروست کراوە بۆ پاشا و شتەکان و هی 200 ساڵێ لەمەو پێشە خراوەتەوە ناو شوشە پارێزراوە. ناوکوی بەکارهێنان نییە. نا بڕوا ناکەم کەس بۆ جوانی ئەیکڕی وەک چۆن لەوحەیەکی فەنی ئەکڕی ئاوای. هەر تۆڵی لە ساڵی هەشتاکانەوە خەریکی ئەم ئیشەین هیچ شوشەیەکی بۆنتان هەڵگرتووە لەو کاتەوە تاکو ئێستا بێتان با وەکو یادگاریەک ئەمانە لە بێت ماڵەوە هەیە بەڵێ. تەمەنی چەنە؟ وەڵایی 87 88 ئا لەو ساڵانەیە. ئەی لەو کاتەوە هەڵتان بەڵێ گرتووە؟ بەڵێ نا هەر ماوەتەوە بۆ ئەوە هەڵنەگیراوە بڵێین هەڵیەگرین بەس سوتفەی کردوێ تر هەل پارێزراو بووە خۆی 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 ماوەتەوە یانی لەناو جل و مل و شتا دانراوە لە کەنتۆرێکا دەستکاری نەکراوە بەس دوایی سەیرمان کرد وتمان وەڵایی جوانە و با نەفەوتێ ئا هەرەوە کاتم سەرقاڵی وەڵاممانەوەی مشتریەکان بووی وەزع چیە؟ باشە وتم بۆ شاگردێ ناگری ئەخر ناخوان حەزەکەن گویان لە دەنگی خۆم بێ چکە من تیجارەت ناکەم خەڵک بێنم خۆم بچم بە لای شتێکە و ئیهمالی کەم حەزەکەم خۆم لە نایە بەڵێ بەڵێ. وەزع چیە مشتری کێ بۆ لاو داوای چیەکە چی چی پێڵێن بەسەرات چی بەسەریەت وەڵاهی بۆ نمونە بەسەرات چی وەڵی پیاگە و تازە دیار بوو بۆ نوشتیە کڕیە تر دوایی وتی وەڵی تر بۆن تۆزێ لوتم پڕ بووە نەمیش قاوەکەم یە ناوتم بۆنی کە بۆنی کردی نە یەک تۆز لەمە خەفیفتر تو بۆ قاوەیە ئێ شتی تر چی هەیە تۆ شتە بەسەریە تەواو بەسە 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 نوێژەکەمە چێ شتی تر چی بەسەر هاتووە حەزم چۆم لێەوە بێ بزانم چیە چکە تۆ شتە زوو زوو بەسەریەت وەڵاهی ئەوەیە و ئیتر با بیرێکی لێ بکەم بۆ شتی کەشێ پێڵێ دوای خۆ لە بەرنمەیەکی کە باسیەکەی ئێستا لێرە نییە ئەو جارێ زوو تۆ زێهینەوەی سپێدەکە وتی ئێس وتی سپێدەی لێ بوو وتم ئێستا سپێدەی لێ بوو ماڵە ئاوتی سپێدەی چی وتمی بەیان فەت ماوەیەک ئەوە بوو کە بە تەواوەتی ئەو کرد بوو بە ترێند ئەو نوکتانی کە ئەو گێڕایەوە نوکتەی تازەوەیە وای نوکتەی تازە نییە بەس ئەوەی مەتەڵە هەیە ناوی پیاوە سینیەکەی چیەوە کوڕێک ئەڵێ باوکە سینین بۆ خەڵکی دەرەوەی سین بە ئێماڵێن لێگەچن ئەویش ئەڵێ کورە گوێیان لێ مەگرە با بۆ خۆیان بڵێن خۆیان لێگەچن هەستە و ئایەکیشم بۆ بێنە من مامتم باوکی دی خۆشی لێی تێکچوو مەتەڵی تازەوەیە مەتەڵم نییە شتی تازە مەتەڵم نییە مەتەڵم نییە مەتەڵم واز لێنە واز لێنە ئا چونکە خۆم دوو مەتەڵم نەزانی وتم شەر بێتن لە کەسی نەمپرسم من جارێکیان لێم پرسی وابزانم دانێکی منێ نەزانی با زانیم کامە بوو بەس حەزم نەکرد جواب بم مشتری پیاو ئیشی ئاسانترە ڕوان لای تۆ یا مشتری ئافرەت کامیان زووتر پیاو پیاو چۆنە بۆ نە پیاو وەڵا عەترێکی خۆشم بەرێ خاڵە ماجید بمێنێتەوە و پێم بڵێنەوە چی ئەڵێم باشە کە ئەیەم ئەم پێم ئەڵێن ئا پێم ئەڵێن خوا بای چەنەتەوە هی ژن ئەم ناو هەمووی ئەمێ بە کاغەزی تێستەر 35 عەتر لێرە هەبووی بۆ تاقیکردنەوە دوای شتێکە بینەڵ ئا ئەوەم بەرێ قەیناکە دەیخەمە عەلاگەی کۆیمە ئەوانەی کە بۆم تاقی چین تەحەمولە باشە لەوەیە؟ نا نا من ئیشەکەم ئەوەیە تەحەمولم چۆن ناکەم. من چی بەکار بێنم بۆم زستانە خۆش بێت؟ قەمسەڵە. قەمسەڵە نا بۆ بۆ نەڵێم. چی بەکاربێنی؟ بۆ ئەم زستانە بۆنێکی خۆش بێ. قدوە. قدوە چیە؟ ئەمە. ئەمە عەرەبیە؟ تو واز لە عەرەبی بێنە خۆ عەرەب عەتر دروست ناکا ماڵە ئاو وازانێت دوو عەرەب دانیشتون عەترە پێچنەوە شتی وا نییە لە عالەم هەمووی فەڕەنسین دروستیەکەن بۆیان. دە بڕۆ دەی هەتا مای هەر پێ بکەنە. بەس زۆر شیرین نییە ئەمە؟ نا ئەمە سیڤیای تێ شەکری سیڤیا. خۆ شەکرەم نییە. خۆشە یان خۆش نییە؟ خۆشە بەس ئەمە هەروە ئەمێنێتەوە؟ سیانزە سەعات. ئێستا بەس خەڵک بە چی بانگ دەکا بە چ نایە بانگ دەکا؟ ماجید العطار. پێم ناڵێ کاک ماجدی بۆن خۆش؟ بەرە وەڵا باشم پێڵێ. ئەرێ وەڵا باشم پێڵێن بەس ئەمە سام عەترە لێرە ناڕۆی باشە تا دوسێ دقەی کەش تا نیو سەعات تا سەعاتێ من هەر زوو زوو کە لا مەشغوڵم تۆی لێ نەماوی ئاوڕێم وازام تۆی لی بە قاڵبی نییە ئەوەیە ڕیکلام ئێستا خەڵگەی با مەسەلەن ئەی با بۆ ڕۆماتیزمە ئەی مشەمای ئەیتی بۆنیەتی بۆچی ئەیبەن بۆچی بینی ژن و مێرد بۆ شەڕەبێ ڕاخەن دانێ لە مابن بۆ ئاشبوونەوە بەڵێ جەخۆسا بای 500 دۆلار بێەوە چی ئەوە سا تۆ حەمە پرسە بای چەند وەڵا یەرزانیش چەند ناڵم هەموو سەر سفرێ ئێستا دانێکی لەوە تیا مامە ئیتر نازانی خەمباری چییە هەر پێکەنی الله تا ئێستا خۆم سیانم لێ بردوو قەدوەشتە قەدوەشت چیتر چیکە شتیکە تاقی مەکەرەوە بۆ ژنان ژنم نییە منم بە هەر بۆ لە منی کاکە بەس بۆنکە الله تو شەرە چی بەنەوە عسەی من نەکەی ئێمە چێم جانتا و شتەکاک ماجد قوربانەوە جانتای ژنەکەی ڕۆناڵدۆیە جۆرجینا ئەمە ئەی چۆن بۆنی تیا بۆنی تیا بۆنی دروست کردووە گران ئەمە هەر لە پەنای ڕۆناڵدۆ خەریکە سابەتە ئەوە لاڤێرنە مارکەی ئەوە. تازەترین بۆن کە هاتبێ هینی 2026 هاتووە شتی وا بەڵێ. سەرەتای 26 26 شتێک هاتووە کە مەعروفیشە کوا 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 ئەوەتا بلو شانێڵی تازە. ئەمە هی 2026 بەڵێ بەڵێ ئەمە تایپە ئەمە هینی تازەی بلو شانێڵە ئەمە شەست ملەکەیەتی ئەمەش سە ملەکەیەتی. باشە ئەو بابەتانە کە دەرەچن ڕاستەوخۆ ئەگەنە سلێمانی؟ وەڵاهی من لە لەندەنەوە بۆمە نێرن پانزە 20 ڕۆژی پێچ. ئەوە نا. ئەرێ وەڵا پانزە بۆ 20 ڕۆژی پێچ. ئەم جێگای ئێستا و باشتر ویە جێگاکەی توی مەلیکە. ئەمە زۆر خۆشە. ئێرە؟ زۆر باشە. ئەمە شوێنی سای خۆ هەیە شوێنی پارکینی خەڵک هەیە جا نزیکە دەستە. لە ئێوەش توی مەلیک. جا گوگڵ مەسەلەن گوگڵە ماپ داناگری یەکەم شوێن کە ئاوایتر داگیرێ بەرنامەکە یەکەم شوێن ئەم دوکانەی سەیرترین فرۆشتن چی بووە کە تا ئێستا هەبوو بێ سەیرترین مشتری و مشتریم کوڕێک بوو هاتە ژوورەوە بە جلوبەرگە یعنی ئینسان نابێ سەیری ها ئەڵێ سەی کاکڵە مەکە سەی ناوەرۆک مهمە هاتە ژوورەوە وتم بڕا ناکەم ئاتر کڕ بێ وتویان نەستراوە بەڵێ ئەخر نا بە تۆ خۆ دەزانی یان ئەبێ پیشانی بەی عەترێک بزانی کە لەوانەیە بە ئیشەکەیا بێ بێ عەتری هەرزانی پیشان بەی چکە بۆی ئیحراج نەبێ عەتری گران و ها ها وتی بە دڵی خۆ و دە عەترم بەرێ منیش زۆر ترسام پارەی تەزویر و شتی پێ بێ و ها کەسیشم لا نەبوو بڵێم بۆم فەحسکا شتێ وەڵا کاکە وتی دە عەتر وتم چی بن وتی بەدڵی خۆ وتم ئەی خرسی عەر لە چەنەوە بۆ چەند ها تێگەی چۆن وتی بەدڵی خۆت. وتم قەی نابم یەکی بایی تاق تێستم کرد قسەکە تۆزێ ڕقم هەستا بەس لە دڵی خۆمە وتم قەی نایەکی بایی 300 400 دۆلار بێ وتی زۆر گرانترە هەیە تحدای کردی بەڵێ وتم ئا وتی باش گرانەکان وتم بەخوا ئەمە تەقەم لێگا و ئەی بە لە توی مەلیگا لە جادەکە بووم تۆزێ هین بوو ها وڵا کاکە بە ترسەوە تر بۆم داگرت تا چوار پێنج دانە وتی کوان ئەوانی کە نای دەدانەکە رەوی وڵاتر بۆم کرد بە دەوتم ئەوت تی بای چەند بوو تم پ گەڵا تم زامە لێ چیم وانێ یەکی 500 دلار ژماردی وتم بەخوا ئەم پارەی تەزویر ئەی وانیە کاکە ئەبێ تەزویر بێ ناڵێت خاتریێ ناڵێ شتێ هیچ ئیتر تم بۆ سەبا هەدیەکی شتم نەکاکە معاملی نەکردو نەک بێنێتەوە من دەگەڵایەکم دانابوو بۆ معاملە بۆی معاملەی کە ئەو بۆی دابەزێنم باشە تۆ مەسا ئەمە ئەڵی بە چەند ئەڵێی بە 50 هەزار خۆ چەنە پیاوە خۆ سی و پیاوە بۆیی کابرا بێتە خوارەوە بڵێ لەسەر چل ڕێکەوت یا لەسەر 35 ڕێکەوت تۆ بێ هەر زیایەک بڵێ بۆ معاملە وانە ئەو یەکسەر پارەکەیان کە پارەکەیان مێ پێشم ناخۆش بوو پێشم هین بوو پێش خۆش بوو لە پێم ئەغز بوو ئەین گوناحە ئێتر دەسم کرد بە هەدیەیە سی دۆلارەکە دانە دانە نەکرد جاوتی ئەی ئەوە بە چەندە وتم ئەوشی لەگەڵە لە تا چەند بۆ نەیە دوانزە بۆ نمە دوانزە بۆ نمە دوای چ فاسی پارەکە و کرد مەزبوط بوو مەزبوط بوو زۆر چاوەڕێژ بووم بێتەوە نەهاتەوە یەعنی وەکۆی بڵێم بیەنێتەوە شتێکیان ها چکە زۆر جیاواز بوون بۆ باشە سەیریە چۆن بۆن بۆنیش دیاریکراوی نەبوو بڵێ فڵانە بۆنم بەرێ هەستەکەم ئێترەوە ڕزقی خوا بێ خوای گەورەن ئەینێرێ بۆی شتە لێ بکڕن شتە لێ بکڕن بەخوا ئیتر خۆ بڵێم چی ئارۆنە بەخوا فریشتە پاتڕۆڵی پێ نیە و پاتڕۆڵی پێ ئێستا لەبەر خۆتەوە گۆرانی ناڵێی؟ با لە ماڵەوە. ئەی بۆ ئێمە؟ نا بۆ تەلەفیزۆن نا بۆ هیچ شتێک سۆسیال میدیا نا. ئەی چۆن جۆمان لە دەنگ ئەبێ؟ بەخوا ناتوانم. نایەڵێ هیچ. دە قورئانێکم بۆ بخوێنە. ناتوانم دەستنوێژم نییە ناتوانم. دە نوکتەیەکم بۆ بشەڕەوە. کاکە مشتەریان نەوەستاون بۆ خاتر. دەستەکانە خۆش بێ زۆر خۆشحاڵ بووم تۆ دڵی دڵخۆشم کە بە تەندروستیەکی باشەوە بینمەوە هەمای ڕابردووە ئەوە دەنگم دەرنایە هاتم بۆ خەستەخانەش بۆ لەو کورە تۆ دڵی تۆی هەموو جارێ قوربانە بم بەسەرەکەی تۆ زۆر کەسێکی ئازیز و خۆشەویستی لە لای ئێمە خۆشەوی قوربانە بم ئەوە قدوەیەکی شتێمە بە هەدیە با دوایی هی نەبی هەدەی تێکەوە هادەی تێکەوە با نەڵێی شیرینە جاریکە. دەستەکانت خۆش بێ باشە. زۆر خۆشحاڵ بووم کە چاوم بە تۆ کەوت بە تەندروستیەکی باشەوە تۆ بینم دڵی بە دڵ. هیوای سەرکەوتن قوربان ئەوەی بە ئێمەش بکرێت لە یاخوا. خزمەتتاین ئێوەش هەر بمێنن بەخێر. ڕۆحن.